گوناهبارێکی ڕێم و سەرم داخستووە لە شەرمەزاری ژێر باری گوناها زۆر ماندوو و شەکەتم بێ ڕاددە تامەزرۆی بەهەشتم زۆری گوناه خەریکە سەرم ئەخوات ڕووم نییە سەر بەرز کەم دەستم ماندووە ئەوەندە بەرزی کەم بەرەو ئاسمان چاوم وا کوێر ئەبێت لە زۆری گوناها زارم بۆتە گەنگەشەی وتنەوەی مەعسیەت گوێم کاس بووە توانای گوێگرتنی پیاوچاکان و وتە شیرینەکانیانی نەماوە حەز ئەکەم نوێژ نەکەم ڕۆژوو لەلام گران بووە ڕقم لە سوجدەیە بوومەتە هاوڕێی کافتریا و گازینۆکان دوورم لە هاوڕێیەتی کەسە چاک و دەست پاکەکان حەز ئەکەم بگریم بە گریانێک خاوێنم کاتەوە لە تەنگەژەی تاوان نازانم چۆن ڕووم دێت سەر هەڵبڕم شەرمەکەم بپاڕێمەوە لە کاتێکدا لەبەرچاو و ئاگاداری ئەو زاتەیە من گوناهم کردووە بێ فەرمانی و بێ ئەدەبی و تاوانی وا گەورەم کردووە وەسف ناکرێن ئەمانەی کە باسم کردن ئاواتی گشت نەفسێکی بەدکارن. زۆرێکمان هەن گوێڕایەڵی ئەو نەفسەن، کاتێک ئەزانن نوقم بوون و دەست و پێیان لە ناو قوڕاو و گێژەڵۆکەی گوناها گیر بووە و دەرناچێت. کاتێک ئەزانن و نازانن چی لە زەلیلی گوناه بکەن، شەرمەزاری، سەرشۆڕی، بێ ئەمەلی، ئەمانە گشتیان هەمووی سەرئەنجامی گوناهن.